دەچینە لای کاک حاجی ئیبراهیم، وابزانم مەڕێکی ئامادە کردو بۆ بڕینەوەی. لە نزیکەوە لەگەڵمان من بۆی بزانین داخوا شێوازی بڕینەوەی مەڕ چۆنە. یەکەم جار چ دەکەی؟ یەکەم جار قاچەکانی دەبەستیەوە. قاچەکانی دەبەستی، هەر چوار قاچان جوان. ئەزاوزان بسم الله لێ دەکەی و بە ناوی خۆی. دەستپێکردنەکەی لە کوێوەیە؟ ئەلێرە لە پێشەوە لە سینگەکەی ڕا، ئەلێرەوە. ئەلێرەوە؟ ئەلێرەوە دەست بۆ ڕاست. هەیە دەستی چەپە ئەلەو لای ڕا دەبرێتەوە، هەیە دەستی ڕاست لە پێشی سنگی مەڕێ ڕا. جیاوازی نییە بەس ڕات نەکەی. نەوەڵا هەر ڕات نەکەی جیاوازی نییە. حاجی ئیبراهیم پێم خۆشە بزانم سوودی بڕینەوەی ئەو مەڕێ چییە بۆ بینەران ئەگەر ڕووی بکەیەوە. بای سوودی بڕینەوەی ئەو مەڕەی گەرمادا بەهار درەنگ بوو لەو خوریەی لێوە کەوت نا زیاد ناکە. زیاد ناکە. زیاد ناکە دەمە خوریەدا، خوریەکە زۆر گەرمە زیاد ناکە، دەبێت ساڵە جارێکی ئەو خوریەوەکەی. ساڵ مەڕە پێی خۆشە کە ئەوەی دەکەی. حتمما پێی خۆشە. قالبی سوک دەبێت. قالبی سوک دەبێت، هەوای دێدا گەرمای نابێ و جا لەوەی بەدواوە ئەگەر خوریەکەی لێ بووە. مەڕ بە گشتی حەزی لە جێکی فێنکە وایە؟ بەڵێرە وەڵام مەڕ وەکو کەوێ دەگەڵ پێی خۆش دەگەڵ ڕەش و بەڵەکی پشتە قەندیلی. ئەو بۆش کێگامە کوێستانان یا کوێستانەکان فێنک و خۆشن. زۆر خۆش کوێستانەکان. ئەو دوای کە بڕیتەوە ئەو خوریەی چی لێ دەکەن؟ وەڵا ئەو خوریەی دەبێت ئەو خوریەی بسووتێنی فڕێی دەی. ئەمە داواکارین لە حکومەتیە ئەو خوریە جوانێکی دیکە ژینگەش هەم ژینگەش پیس دەکا هەم بە بەلاش شا دەڕوا دەبێت بسووتێنی. باشە جاران بەکار دەهات. جاران بەکار دەهات، خەڵک دەهات بەخوای ئەو کلیلە ڕەقە نا ئەوەی ڕەقەکەشم فڕانە دادەنێ خورێکیان لۆ دەپێچا. حکومەت وەری دەکرد دەفرۆشا دەڕۆی. پارەشی دەکرد. پارە شاکشی دەکرد، ئێستا باڵ دەبێت فڕێی دەی. هیچ هۆکارەکەی چییە؟ حکومەت نایهەوێ. حکومەت نایەوێ. کارگێکی ئەوەی نییە. حکومەت دەبێت کارگێکی دابنێت تایبەت بە خوری وەرگرتن، کارگەی مافوریە فەرشە وەکو ئێرانی. ئێران هەموو خورێکی وەردەگری ساڵانە لەوای بەرخێ ئیمەڕێ. پێتوانیە ئەمە هەر چاو لە کارگەی داناوە بە ناوی کارگەی نەخ ئێرانی. بە فارسی دەڵێ کارگەی نەخ. نەخ. کارگەی بەنی. بەنی. لە کوردی هەر لەوێ بەنە دروست بەس. دەکرێ؟ هەر لە خوریەکەش دروست دەکرێت، لە خوری مەڕێ. ئەو هەموو مافور و فەرش و شتە هەموو ئەو خوریە. واتۆ تۆ داواکاریتەوەیە بەکار بێت و بە چاوان دەست داواکاری دەرێ نەبێت. حکومەتی هەرێمەیە کارگەکی دابنێ ئەو خوریەی بەکار بێنی بیکاتە فەرش و بەن و مافور و سوودی لێ دەبینی میلەت. هیوادارن حکومەت هەرێم پشتیشی ئاوا بکە هەم بۆ بەرهەمی ناخۆش جگە لەوەی کە مەردارەکان سوودێکیان پێدەگا هەر بەرهەمی ناخۆشی پێ زیاد دەکە بەمان چامان دەستی دەرێ نەبێ وایە؟ بەڵێ هەرێ وەڵا. مە چاومان دەستی وێ فەرشمان لە وڵاتانی تر بۆ بێت و. دەبێت چاوم لە دەستی دەرەوە بێ فەرشە ئەو هەم فەرشە جوان لێ ڕادێن هەر ئەو خوریە. وەڵا. ئەو ماڵاتەیە ئەو خوریە. حاجی ئیبراهیم وها بۆ قەت لە دەستت بریندار و بێ مەڕە؟ ئەرێ وەڵی جار هەیە مەڕەکە زۆر چاک برنگی بدا برنگی خوریە زیاد کە بیاژوێنی کەمتر دەنگ بێ، بەڵام مەڕەکە زۆر خوری زیاد نەکا جار هەیە دەیبڕی. تیژی و کولی ئەوە دەور دەبینێ بۆ ئیشەکەی وایە؟ حتا تیژتر بێ باشترە. باشترە و ئازاتری. وەڵا زۆر ڕاستە، زۆر ڕاستە. وەڵا دەبێ زۆر ئاگا لە بچکەوە بێزمانە. وەڵا دەبێ ئاگات لێ بێ. بڕینەکەی ئەگەر لەسەری ببڕی هیچ زەرەری پێ ناکا، بەڵام ئەو سەرە بڕێگە خۆ نەخۆشی نەوەڕێ لەوانەیە مەڕەکە وەڵا ئازاری پێ دەکا. زۆر باشە، دەستەکانت خۆش بێ، خۆشحاڵ بووین. کاکەوە بەکە سڵاوت لێبێ. سڵاوت لێبێ. حاڵت تەندروستی باشە؟ سەلامەتی؟ یاڕەی بەخێر، خۆش بێ. مەڕەکەی تۆ وابزانم جیاوازەوەی لێ بڕیەوە، دوو ڕەنگەوە چیەوە؟ وەڵا جاوم مەڕە دەڵێ پەربەڵەکی دەڵێنێ. پەربەڵەک. پەربەڵەک. بەڵێ مەڕ جۆری هەیە وابزانم. مەڕ جۆری هەیە، ئەنواع جۆری هەمووی هەیە. سپی نییە، مەڕ. هەمووی سپی نییە، مەڕێ پەربەڵەک هەیە، مەڕێ ڕەش هەیە، کەڕە کەوەسێر هەیە، کەڕە سپی هەیە. یعنی ئەنواع هەیە. ئەوە ناون یان بە ڕەنگەکانیان جیا دەکرێنەوە؟ هەر ناون. بە ڕەنگەکە جیا دەکرێنەوە. بەس بە زۆری چ مەڕێکەیە لەو سنووری ئێمە؟ وەڵی جاران بە زۆری پەر و ڕەسەن و تاڵە بوو، بەس ئێستا یەکینەی بەرانەکەیان گۆڕیون بە زۆری بۆتە کەڕە، کەڕە سپی و کەڕە کەوە بوو. بەرانی کوێ بەکاردێنەوە؟ وەڵی لە بەمە زۆری بەرانی پشدەریە. پشدەریە؟ زۆر دەبیستم دەڵێن ئێرانش بەرانان دێنی، ئێ بەرانی نا چاکن. وەڵا ساڵانیان دەهینان، بەس ئێستا یەکینەی ئەو بە زۆری بەرانی ئێرانی ڕەش. باسی بەرانمان کرد، بەران باشە بۆنێکی لێ دێ، بۆن ئەو تەکە و چیەوە، هۆکارەکەی چییە؟ نا نێری بۆنی لێ دێ. نێری، نێری. ئەو بۆنەی لە چیەوە؟ لە کاتی لە کاتی عەیوان کە دێتە نێری، لەو کاتی. ئەو کاتی، بەس ئەو کاتیە؟ بەس ئەو کاتی. بۆن تەکەی لێ دێ. بۆن تەکەی لێ دێ. ئەو بۆن تەکە تازە ڕوون نەبۆتەوە، هۆکارەکەی چییە؟ نا وەڵا، هۆکارەکەی بڵێم چییە؟ ئەگەر بزن هاتە دەکا لە خۆی داتەوە بە زۆری ها. ئەو بۆنە دەبێت هونەرێکی تێدا هەبێت بۆی مەڕەکان بیناسنەوە یان لەبێ بۆی نەبێت؟ نەوەڵا جا بزنە. بۆ نێرەیە. ناوەڵا زۆری بزنە. زۆر چاکە. بزنە بۆ لێ. ئەو بەگشتی ئەو. بڕینەوەی ئەو مەڕانە سوودی زۆرە وایە؟ ئەرێ وەڵا ئەزانی بڕیەوە کەڵک نایە ببڕیەوە. ئەوە ساڵێک جەریشەوە ساڵێک جار. تا ساڵێکێک نایەتەوە. تا ساڵێکی دی ئەو کاتانە یەک مەڕێ نابڕیەوە. یەک کێشەی نییە. ئەرێ وەڵا. ئەو بۆ سەرماش و بۆ گەرماش هەر باشە. ئەوە دەبێ گەزستانی ئەوە پێ باشە بەڵام ئەوجا لەوە دواوە گەرما دادێ دێ ببڕیەوە. بۆستانە پێوێ باشە. ئازستانە پێ باشە. مەڕ بە گشتی حەزی لە شوێنی ساردە. بە زۆری وە مەڕ وەک کەمدەریە. وایە زۆر ڕاستە. شوێنی ئی کوێسانی پێ خۆشە و شوێنی ساردی پێ. تا ئێستا وە هەبووە لە دەستت مەڕێک بریندار بووبێ؟ ئەرێ وەڵا زۆر. بریندار دەبێ. ئەرێ وەڵا. چەند ساڵێکی مەڕ بڕینەوەی دەکەی؟ وەڵا جاوەتی دە گچکە بووین تقریبا 14 15 ساڵ لە منداڵیەوە فێر بووی؟ لە منداڵیەوە فێر بووین. ئیشنەویشە بووە. لێزانیشی دێ بەس. لێزانی. سەلاوانی ئەمنی دێ برینداری کەم. وەرە ئیوە هەر نازانی وەبڕی. بەسەکە نەزانی بڕێ باشە وەستا بۆ دەکەەوە ئازاریە چیە؟ ئەو ئازاریە وەڵا تەواو بووە. ئەو یوه پێی خۆشە ئازادی کەی. ئەرێ وەڵا پێی خۆشە ئازادی کەی. ئازادی کە بزانم چ دەکات بزانم بەسە نێو برادەرەکانی. ئەگەر نەی بەستیەوە ڕناوەستی وەڵا ڕناوەستی ڕناوەستی شو بەستی دەنا زۆر خۆی دەجوڵێن. دەستت خۆش بێ لەشت ساغ بێ تەندروستی باشی بۆ دەخوازم لەشت ساغ بێ. کیژان دەچنە مێرگۆڵانێ وەی مێرگینە بەهام دەچنێن هاڵاڵان ئارەق لەو هانیەی دەرچێ گەنەو تێنە خوار تەڤاکەن وەیاردا خاڵان کیژێ بێنیا ماچێ کەم هەی وە بەڵبەستۆی داڵاڵان چاوی خومار و نێرگیز بۆچی نایە بیبینیم. خۆشەویستانەوە لە سالا دانیشتوم دەڵێ ئەوەکە مێدا برینگەکە مێدا دەڵێ مەڕی ببڕێەوە جا خۆشەویستانەکە من بزانیمە مەڕی ببڕمەوە چم دەکرد لێرە ئەچمە کوێستانەکی بخۆم. کوێستان ئێستا چ کوێستان نەماون. نەماون بۆ؟ کوێستان نەماون لە ئێران لێ داگیر کردین و. پیاوی چاوە. هیوا پێ ئومێد مەبە ما. هەموو کرا باغ و ڕێ و مەڕداری نەماوە. کوێستانەکان و شوێنەوە؟ قەندیل. چنە قەندیلی؟ بەڵێ. ئێستا مەترسی لەسەر هەیە؟ ئەگەر بچم؟ ئەی چۆن مەترسی لەسەر نییە؟ سیاسەتی حکومەت هەرێم وەتانی ئێران هەموو داگیر کرد. ئەو واری ساحب مەڕان هەموو ئێرانیان تێدایە. ئینشاڵڵا چاک دەبێ هەرێ وا نامێنیتەوە. بە تەمای خۆی بەڵام بە گوێ نییە. کوێستانەکان ناویان چییە؟ وەڵا کوێستان وار بە گوێنی پێ دەڵێن. وار بە گوێنی؟ سەر دەرا و شێخاش بوو، ئەجمەدۆڵ بوو، سەرسوول بوو، وار بە گوێنی بوو، وارایش بوو، وار بریندار بوو. پارچووی بوو کوێستانێ؟ بەڵێ. پارچوو بووی؟ پار نەوەڵا نەچووم، من سێ ساڵە ناچم. ئەو ساڵ بە هۆکارەوەی کە بارانێکی زۆر زۆر باشە کوێستانەکان خۆشن لەوان تاخیریش بچن وایە؟ ئەو ساڵ لە وەڕنی هەموو بەفرە. بەفرە؟ بەفری زۆر. دەبێت تاخیرتر بچن. وەڵای جا. ساڵان یەکی شەش نەدەچوون؟ یەک شەش دەچوون. ئەو ساڵ دەبێت تاخیرتر بچن بەهۆی بارانەکە زۆر بوو ماشەڵا زەوەکەی ساردە لەوانەیە لەوە ڕشت تۆزێک کەم بێت. ئێمە ئیسفادەیان نەماوە نا. ماڵاتیان زۆرە و ماڵاتەکە خەڵکەکە زۆرە. جێوڕۆژ کەم بووە. ئەوە چون ئەو کوێستانە چون بۆ ئەو کوێستانانە شوێن دیاریکراوە بۆ ئەو کەسانێک کە دەچن بۆ نمونە یا هەر کەسە و لە خۆ شوێنێک بخۆی دەگریان مەرحەیە چییە؟ هەر کەسە لە خۆ دەشێوارێکی هەر کەس دەچی لەوارێکی هەڵدەدا و هەر کەسە زووتر بچێ شوێنێکی بۆ خۆ داگیر کردووە. بەڵام وەکو ڕەسمی نییە هەر ساڵە ماڵێک دەشتە جێ کوێی پێ خۆش بێ وە هەبوو کێشە دروست بێ لەسەر شوێنی؟ هەرێ وەڵا هەبووە کێشە دروست دەبێ لەسەر نێوانان لەسەر گوندان کێشەم لەسەر گوندانە بە زۆری سەر گوندەکان بۆ دیاریکراو نییە بۆ نمونە پشدەڕەقا کوێستانەکەی دیاریکراو نییە بەس کەسێکی کە خارجی ئەوەی کە یان گوند بە گوند کوێستان دیاریکراوە دیاریکراوە هەیە لەسەر مەڕ لەوەڕان و شتی هەرێ وەڵا هەموو هەر گوندەوە کوێستانی خۆی دیارە ئەو ڕۆژ زمانەکە وایە کەسە لە بەرژەوەندی خۆی قسەی دەکەوە وەڵا هیوادارین مراعاتی یەکتر بکەن و هاوکاری یەکتر بن دەگەڕێتەوە سەر دەسەڵات دەبێ دەسەڵات ئەو شتەی بکات. دەسەڵات ئەخە دەسەڵات چ بکات لەو کوێستانەکان بۆ نمونە دەبێ خەڵکە بە خۆی ئەوە بێت. دەتوانی بڵێ کاکە ئەنگۆ جاران باو باپیر چۆن پێکەوە ژیاون ئەوە بەبێ ئەخر پێکەوە ژیان حکومەت ناتوانێت بڵێ ئاوا پێکەوە بژیان دەبێ خەڵکەکە بۆ خۆی یاساک بۆ خۆی دانە بۆ ژیان. ئێستا بۆ تۆ لە گوندێکی دەژی حکومەت ئاگای لە تۆ نییە چۆن دەژی. یاسا دەبێ حکومەت داینێ حکومەت دەبێ دەسەڵات دێگەڵ ئەخر یاسای ژیان ژیان بۆ خۆی. ژیان دەبێ خۆت دروست ئێستا بۆ نەم تۆ جیران بین. خۆ حکومەت ئاگای لێ نییە من تۆ بێکەوە باشی ناخراپین وایە؟ دەبێ ئەمە بۆ خۆمان. حکومەت بابی میللەتێ دەبێ حکومەت ئاگای لە منداڵی خۆ بێ لە هەموو کەس. ئەخر بابا لە ڕووی ژیانەوە بابا لە ڕووی پێدا دابینکردنی پێداویستەکانی ژیان، مافە سەرەتایەکان، پەروەردە، فێرکردن، نەخۆشخانە، ڕێگاوبان، جادە، خزمەتگوزاری، ئەوانە حایەتی حکومەتین. بەس ژیانێک کە تۆ لە گوندێک دەژی بۆ نمونە. وایە بەڵام حەسادەت شا زۆر بووە خەڵک پێی خۆشە من پێم خۆشە بۆ خۆم بژیم خەڵکی ئێ حەسادەتەکە وەڵا پێنی بە حکومەتەوە نییە بەڕای من. بە حکومەت بۆ شتێک حکومەت تاوانبار ناکەین خۆشەویستان. حکومەت خەڵک پێویستی بۆیە زەختی هەبێ زەخت خەڵک نەتوانێت کێشە و مشکلان دروست بکات. ئەوە یاسا مقتەنە یاسایەکی وەس یاسا سەروەر بێت تۆ بڵێ بڵێ یاسا سەروەر بێت. پەکەکە پەکەکەی لێ لە بە هەموو ڕۆژێک کێشە و مشکلە دەبوو بەس خەڵک نابێت لە بەرەوان گەلەک. و زۆر ڕاستە. وەڵا جا هیوادارین ئینشاءاللە کوردستان خۆشە کوردستان وڵاتێکی خۆشە با بینەوە لای ئەو شتێک کە بەدەستەوە ئەو پێی دەڵێن چی؟ پێی دەڵێن برینگ. برینگ برینگ کاتێک کە دەیبرێ پێ دەڵێ برینگ بڕ هەر بخۆی لێ برینگە. ئەگە مەڕە ببڕێ دەڵێ برینگ بڕ. برێنگ بڕ مەڕبڕینەوەکە پێی دەگوترێ بەرێدا بخۆی نێ برێنگە. ئەوە دروستکراوی کوێیەوە؟ هەموو شوێنانە بە زۆری ئێرانە. لە ئێرانی ڕادێ؟ لێرە ناخۆ لێرەش دروست دەکران قەدیم بەڵام ئان شتی ناوخۆ نەماوە. ئەوە ئاسنە؟ بۆ ژەنگ شتی چۆنە؟ ژەنگێ دێنی. ژەنگێ دێنی. زۆر چەوری ئەوە یەک دانەی ئاوا بەشی چەند ساڵی دەکا بە نمونە چەند دەمێنێتەوە؟ زۆر خۆت دە ڕۆژانی برێنگ بڕە زیاتر خەڵک برێنگ بڕە ناکات. دەمێنێتەوە تەمەنی. تەمەنی زۆرە بەڵام ئەگەر ژەنگێ نێنی خەرا نەبێ. ئەتۆ وابزانم عایدی تشکردنەوەی. وەڵا من ئەرێ وەڵا هەر. عایدی تشکردنەوەی. چۆن چۆنی تیژیان دەکەوێت با ببینین نمونەکەی. سەرەتا بڕمەندی لێدەیان سەرەتا بڕمەندەوە. وەڵای مڕمەند ئەگەر کەلێنی تێ نەبن مڕمەندی ناوێت. کەلێن بڕمەند بۆ کەلێنێکە زۆر زۆر بێ وا زۆر بێ. ئاسانی. هذا ئەو ئەو بەد ئاسانە وا. کارگەسانی لێ بوو لەسەری کوڕەشی پێ دەڵێن. بەڵێ. ئێستا ئێران ڕەبای لێ داناوە کەس ناتوانێت بچی بێنێ. ئەو بەردە شوێن دیاریکراوی هەیە. بەڵێ. لە هەموو شوێنێکی نییە. شوێن دیاریکراوی هەیە وەکو کارگە بەرد بوو. قەدیم بەرد بەردیان بۆ خانووش بەکاردەهینە. بەڵێ بەڵێ. ئێستا کەس ناوێری بشتێ لەبەر ڕەبای ئێرانی. بەڵێ بەڵێ یعنی ئەو بەردە لە هەموو شوێنێکی نییە. برادەرێک بۆ خەڵکی وانەکێ بۆ ڵاشێ. بەڵێ. دێ و کەسێک شتێ بۆم بێنی پارە چاکی دەمێ بارێکم لەوە بێنی کەس نەوێرا لەبەر ڕەبای ئێرانی بچێ. بەس لەو شوێنەشەیە؟ بەس لەو شوێنە هەیە بەڵێ. یەکەم ئەرێ ئەو ڕۆنێکت لێدا ئەوە چ بۆ ڕۆنە؟ وەڵا جا ڕۆن هەموو ڕۆنێک دەبێت یان ئەو ڕۆنی چێشتیان ڕۆنە جیاوازە؟ ئەگەر بکەوێ ڕۆنی خۆماڵی باشترە. ڕۆنی خۆماڵی؟ بەڵێ. ئەگەر نەشکرێ یەکێش تەنەکەش دەبێ بەس زەیەکیش نییە. بە چەند دەقەی ئاوا بەردەستانی لێ دێت تیژ دەبێتەوە چەند دەقەی لێ 5 دەقەی دەوێت کات؟ ئەگە بکرێت تا بەر لە وانە کەی باشترە ئەگەر نەشکرێ دەستی خۆت نەبڕیوە قەت. وەخت خۆی بە گەنجی داستۆر داستم توش دەکردنەوە بە گەنجی بام ڕەحمەت و فێری کردم. ئەتۆ کوڕی ئەمن؟ ئەوە دەزانی نایناسم بەڵام ئەوها و عەبدوڕەحمانی مستەفا دەچی. نەوەڵا هێرە نیمە من. هەری پشت ئەو برادەرە. ئەو کاکە ئاراماکۆی یاری خۆتانە کامێرامانەکە. ناشی ناسم بەڵام ڕەنگەوەی دیوان دەچی. ڕەنگە مەیدان دەچی؟ ئەوە لەیدی خۆتانە. ئەمە شەری خۆتانە عەزابگەری خۆتان. جناب خۆی نایناسم بەناسم. کوری کاک ڕەحمان ڕەحماناکۆی. دەیناسی؟ چاک دەناسم بەس ئەوەی ناناسم. ئەوە بیناسەوە کاک ئاراماکۆی کەسێکی ئازیز و خۆشەویستە کاک ئاراماکۆی. بابم دەناسی. ئەوەستا کامێرامانە لە کەناڵی کوردانە. زۆر چاک بوو باب. بابی بەخۆشی کورچاکە. زۆر. ئینشاڵڵا جێ بابی خۆی دەگرێت. ئینشاڵڵا ئینشاڵڵا. بەناسین تێکەڵایم لەگەڵ ئەوە بڵێم وەڵای بیناسم بەس بە ڕەنگی زەرانی دەناسم ڕەسەنەکەی دەچی. بەس کاکە الآن ژنیانە مەڕیانە گۆڕیون بە مەڕ. مەڕشیان گۆڕیون. بۆ مەڕ گۆڕنەی نەیانناسیەوە. کیژان دەچنە مێرگۆڵانێ وەی مێرگینە یەکڕا دەچنێ میزایە کیژان دەچنە مێرگۆڵانێ وەی مێرگینە یەکڕا دەچنێ میزایە ئارەق لەو هانیەی دەرکێ دەی دەی دێنە خوار کەڕبوون خاڵێ لەیلایە لەوە تا ئەو. وابزانم وردە وردە بەرەو کۆتایی دەچن، مەڕەکان تەواو بوون. وابزانم بەیانیان زوو دەست پێ دەکەن. دەچینە لای کاک ئیبراهیم. کاک ئیبراهیم جان، سلام علیکم. علیکم سلام ورحمة الله. تەندروستیت باشە؟ سەلامەتی تەندروستیت باشە؟ یاخوا باش بی. ئەوە چێ بەدەست پێش ئەو شتێک؟ پێبەندیە پێ دەڵێن عیبنی پێبەند. مەڕانی پێ دەبەستین. ئای بەستنەوەی مەڕەکانە. لاقی مەڕەکانی پێ دەبەستین. وازام هەر لە ئەوەی خۆشی دروست بووە. هەر لە خوریە دروست دەکرێ و بەنە و ئەنواعی نەوع شتە. ئەسا ئەگە ئەو پێبەندەی دروست کەنەوە بۆ نمونە. بەڵێ. لەو پێستەی لەو خوریە کە ئێوە لەو خوریە دروست دەیبڕنەوە دەکرێ. بەڵێ. دەتوان بە خۆتان دروست کەن؟ بەڵێ ئەوە لەو خوریە دروست کراوە. کێ دروستی کردووە؟ وەڵا ئافرەتان. ئافرەتان ئێستا توان بەکار دروستی کەن؟ وەڵای ئێستا بە کەمتر دروستی دەکەن لەبەرەوەی کە شتی چاکتر پەیدا بووە هاوشێوەی ئەو پەیدا بووە دروستی ناکەن لەبەرەوەی کە زۆری دەوێت دروستی ناکەن. لەو مەتەقەیە خۆتان دروست دەکرێەوە؟ بەڵێ هەر بۆ خۆیان بەدەستی خۆیان دروستی دەکەن. بێجگە لەوە چی کەی لێ دروست دەکرێت لێرە؟ وەڵای جا لە پێست لە خوریەکەی. لێ هەموو شتێکی لێ دروست دەکرێت بۆ نموونە جاران کە پەنکی شوانی لێ دروست دەکرا، فەرەجی لێ دروست دەکا، تەکەنامەی لێ دروست دەکا بۆ ڕاخستنێ، جازمەوە یعنی ئەو شتانە هەمووی لێ دروست دەکا. بەس ئێستا ئەو شتانە هیچ بەکار نایەن لەبەرەوەی کە لەبەر فەرشی ئێرانی و لەبەر فەرشی وڵاتان هیچ شتێک بەکار نیان ئێستا خوری. بەداخەوە. ئێستا بۆ نموونە ئەو خوریە کە دەبینی لە پاشە منەوە دەبێ فڕێی دەین و بیسوتێنی. ئێستا ئەوە ئامادە بۆ ئەوە ڕۆیشتیش ئەو بۆ شوێ دەبەن ئێستا؟ ئەو وەڵا دەی بە فڕێی دەدا و دەیسوتێنی. دەیسوتێنن؟ ئارە وەڵا. زۆر بەداخەوە لە کوردستانێک خاوەن ئەو بەرهەمە جوانانەین نەتوانین سوود لە بەرهەمەکانی خۆمان ببینین. هەر دەڵێن جاران وا و جاران وا. بەداخەوە من بە گشتی باس دەکەم، باسی ئەرێرێ ناکەم. ئەمە ئەو بەرهەمە جوانانەمانە دەبوو ئێستا ئەوە حکومەت کارگێکی تایبەتی دانابایە هەم خەڵکەکە سوودمەند بە مەردارەکە سوودمەند بە هەم بەرهەمی ناو خۆشمان پڕکرد بە خۆش نییە ئەمە هەر شتێک بۆ بڵێین ئێران تورکیا لە وڵاتانەوە بەرهەممان بۆ بێ وای نیە بەڕای تۆش؟ وەڵا بێگومان بەرە وەڵا چۆن؟ یعنی ئێمە دوو جار سوودمان لێ دەبینی. بێگومان ئێمە هەم خاوەن مەڕەکە سوودی لێ دەبینی داهاتێکی بەدەست دێنا هەم بەرهەمی ناخۆش من تۆ یەکێکی تر سوودی لێ دەبینی. وەڵا قەدیم توجارەکان دەهاتن پێشتر دەیانگوت لێ ساوە خوریە جەنابت ئێمە بێ نابێ بفرۆشی. بەداخەوە ئێستاش مەمنونی لەگەل هۆکارەکەی بۆ چ دەگێڕیەوە؟ وەڵای هۆکارەکەی لەبەر ئەوەی دەگێڕمەوە هیچ کارگەیەک شتێک نییە کارگەیەوە هیچ شتێک نییە ینی سوودی لێ ببینی هیچ شتێک نییە مەسەلەن ئێمە سوودی لێ ببینین تەنانەت ئەوەی کە سوودی لێ دەبینین جاران دەمان کرد بە ڕایەخ و بە بەتانی و بە لە جیات بەتانی و ڕایەخ و ئەو شتانە بەکارمان دەهینا ئێستا لەبەر بەتانی ئێرانی و فەرشی ئێرانی و تورکیا و ئێرانی هیچ کەس ئەو شتەی بەکار نەیانی. وەک ئەوە بەرەبەی خۆشمان نابێت بڕاتە بێ ئێستا فەرش فەرشەیە من نامێت لاوی هیچ وڵاتێکم کەمە بەس بڕاتە بێ ئێستا جاران جاجمیان لێ دروست دەکرد جاران ئەو بەڕاخیان دروست دەکرد هەر دانیشتنەکەی فەرقی هەبوو لەگەڵ هەر ڕەنگ و شتەکەی فەرقی هەبوو لەگەڵ بەرەمی ناخۆ حتمما تەندروستیشتە و هەر بڕاتە بێ دڵیشت زیاتر پێ خۆشە بڕاتە بێ ئێستا شتێک بۆ خۆت دروستی کەی بەکاری بێنی کلتوری خۆت زۆر زۆر زیاتر شتەکی کەلتوریەکە دەیبینی دڵت زۆر زۆر پێ خۆشە لەوەی کە گار ئەگەر لەسەر قەنەفەکی وڵاتان دادەنیشی. کاک ئیبراهیم بێجگە لە خوریەکەی پێستەکەشی دەبێت سوودی هەبێت. پێستەکەشی زانم بەکار ئێستا بەکار نایە. هیچ شتێک ناوەڵا هیچ کەسێک هیچ شتێک بەکاری نیان. ئەوی شەر دێ بڵێن جاران بەکار داهات. بەداخەوە کە دەڵێن جاران بەکار داهات بەداخەوە زۆر بەداخەوە. ئێستا بەکار ئێستا کەسێک نییە حکومەتێک هاوکار بڵێن حکومەتێک هاوکاری کەسێک بێ یان هەر بۆ خۆی حکومەت کارگێک دروستکە شوێنێکی بەرەمێنانی پێست خوری وازان بۆ سوودیشی زۆرە پێستەکەشی. بێگومان جارێک چی لێ دروست دەکرێت پێستەکەشی؟ وەڵی پێستەکەی جا بۆ هەموو شتێک بەکاردەهات جاران مەسەلەن بۆ پێڵاوی بەکاردەهات بۆ لاستیکی بەکاردەهات لە جیات مەسەلەن زۆر شتی بەکاردەهات لە وەکو پێستی حیوانی مەسەلەن ئێمە بەکارمان دەهینا قەدیم هەتا بۆ کوندەی بەکارمان دەهینا بۆ ژاژ و پەنیر تێکردنێ بەکارمان دەهینا بۆ شتێکمان بەکارنێ ئێستا بۆ هیچ شتێک بەکارنێ. هەمووی بەکارنێ. ئێستاکانە پەنیر لە جیادەوەی جاران دە پێستمان دەکرد زۆر زۆر تەندروستی و خۆشتر بوو ئێستاکان هەموو جیا دەبەی و دەدۆلکە یەکە. تامەکەی پێستی وەش فەرقیە پەنیر پێستی وایە. ئێستا ئەوانەی کە مانەوەشی فەرقی نیە بەڕای تۆ؟ مانەوەشی زۆر زۆری فەرقی مانەوەی ئارەوەڵا مانەوەیە دەتوانی مەسەلەن زاری بگری هەتا دەتوانی شەش مانگ حەوت مانگان سوودی لێ بینی بەڵام ئی دۆلکەی ئەگەر. بیکەیەوە ئەگەر بە ماوەی هەفتێک دوو هەفتە بەکاری نێنی یەکسەر بۆن دەبێت. هەر لایلۆن بۆ خۆی بۆنێکی هەر بۆ- بەڵێ، هەر لایلۆن بۆ خۆی بۆنێکی. هەر بۆنێکی هەیە. ئەوە پەنیر باسی پەنیرمان کرد ئەگەر پەنیری ئەوە دەکەن بۆ من لە کوێ دادەن پەنیرەکە بۆی تێک نەچی؟ وڵی پەنیر پەنیر هاوینانەوەی کە بیێڵنەوە بەسەن بۆ زستانێ بۆی کە بی دەیبنە کونە پێستەنە لەو شاخانە دەیبنە کونە پێستێ. کونە پێستەکەتان لە دوورە؟ دوورە لە زێرنەکوی لەو چیانە بۆ دوورە. زێرنەکویە. بە وڵاخی دەیگوازنەوە؟ بەڵێ بە وڵاخی دەیگوازنەوە. ئەرێ وڵا بە وڵاخی دەیگوازنەوە. پەنیری پەنیر ئێرە چۆنە بەناوبانگە؟ پەنیرەکانتان باشە؟ پەنیرەکەی بەناوبانگە بەڵێ. پەنیری زۆر باشە بە تایبەتی پەنیری کولێنێگە بیبەنە بیبەنە کونە پێستێ هەر زۆر زۆر ئەنی سوودی زۆر زۆر باشترە لەوەی کە ئەوانەی کە مەسەلەن پەنیر خۆر بن دەزانن ئەگە دەڵەگەی نەوت بردێتە کولێنێ نای نای پەنیری کونە پێست ئەوەی کە پەنیری کە لە کونە پێستێ دادەنرێ لەگەڵ ئەو پەنیری کە لە ماڵەیان لە مجەمیدێکیان لە سەلاجێکی داویژرێ ئاوێکی دەکا ئەوێکی ئی ماڵێ ئەوە بزانام ئی کونە پێستێ ئەو ئاوەی ناکا. ی کونە پێستێ لەسەر زاری دادەنێن پێستەکە گەر لەسەر زاریان دانا هەرچی سوێرایی و چەورەیەکە هەیە دەشتە خوارێ. لەسەر زاری چۆن یان مەقسەد؟ لەسەر زاری پێستەکەی. لەسەر زاری پێستەکەی. لەسەر زاری دادەنێن گەر لەسەر زاریان دانا هەرچی سوێرایی و چەورەیەکە هەیە لێی دێتە دەرێجا یعنی زۆر زۆر خۆشت و بەتامتریشە جوانتریشە ڕەنگەکەشی جوانترە. ڕەنگەکەشی جوانترە. پێستی بە ئەرەگە بشتە کونە پێست. لە نرخەکەی چەندی فەرقە؟ فەرقی وەڵی زۆرە؟ نرخیشی فەرقی هەیە لە ئێستا بۆ نمونە ئەو ساڵ کیلۆی پەنیری پێستی بە چەندێ بوو؟ پەنیر وەڵای جا لە 22 ڕا تا 20 هەبوو لە 20 کەمتر نەبوو. لە 20 کەمتر نەبوو. بەڵێ ئەگەر یەک پنە پێستە بیا بەخوای کابرا ئەگەر مەگە بر دۆست و برادەری بانا لە 22 23 کەمتری نەدا. هەر پەنیری دەبەن یان شتی کەشتان هەیە وەڵای ژاژۆ و لۆرکە و ئەو شتانەی هەمووی هەر بەس خواستەکەی زیاتر لەسەر پەنیرەکەیە. زیاتر لەسەر پەنیرەکەی. لەسەر پەنیرەکەی ئەوسا بەرەمەکە ساڵی ڕابردوو بزانام باران شکم بە ساڵ ئیشاڵڵا ئیشاڵڵا کوێستانەکان خۆش دەبن بەڵێ ساڵی ساڵیەوە لە تۆزێک بەرهەم هەم بەرهەمەکەی کەم بوو هەم دوانێکی تۆزێک گران بوو. بە نیازە کەی بچن بۆ کوێستانە نەو ساڵ؟ وڵی ئیشاڵڵا لە بیستی لە 21 لە یەکی شەشەوە هەتا پازدەی شەش ئەو تاخیر بوو نابزانم بەڵێ ئەو ساڵەکانە بەهۆی باران بارینی زۆر و کوێستانەکەش تاخیر دەبن لەخوا بە زیادە و ساڵ خێر و بەرەکەتێکی زۆر ڕووی لە وڵاتمان کردووە لەخوا بە زیادە ئەو بارین و ئەو هەموو بارینە خێر و بەرەکەتێک دەبێت بۆ تەواوی کوردستان و بۆ مەڕدارەکان و بۆ تەواوی ئەوانەی کە لە گوندەکان دەژین و تەواوی کوردستان ئەوانەی کە کشت و کاڵ دەکەن ئەوانەی بەرهەمیان هەیە ئەوانەی کە دانەوێ دەست چاویان دەستی حکوومەت نەبێ بە دەست و بازوی خۆیان بەرهەمێکیان هەبێ. بێگومان. هیوادارین وابێت. ان شاء الله خوای گەورە دەست خۆش بێت. خۆشەویستی خۆ وڵاتی کاک ئیبراهیم زۆر خۆشحاڵم لەگەڵت. سوپاست دەکەم بەخێر بن یاخوا. ئەوە کاکی شواب زانم ئێرە خەیان دەکاتەوە. خەریکی خەیان کردنەوە. هەموو کار کاکەی چۆنی؟ تەندروستی چۆنە خەریکی چیەوە؟ وەڵا خەریکی ئێرە خەیان دەکەمەوە. ئەوەی پێی خەیان دەکەی چ پێ دەڵێنەوە؟ ماڵێ. ماڵە؟ بەڵێ. ماڵەیە. ئەوە بە ئەوەکەی خەیان دەکەنەوە. دەستت خۆش بێ دەستت خۆش بێ. پێویستە هەلا شوێنێکی کارە کرد یەکە وشت دوای کارەکەی ئەوە بێ خانی کێ ئەوە ئیشەکەی تو بزانام لامان ئاسانترە ئیشەکەی تۆ کەوتۆتە ئاخیر لامان ئاسانترە هیچ هیچ شکت نەکردووە بەرە وەڵا مەرشت عەرزێ مەرشت عەرزێ دەدا خۆشەویستان جگە لە خیانکردنیش ئیشکەشی کردووە لە حەرزێدانی مەڕ ئەو بەعیسا پێی پێ ئیشێکی خۆشە بەس ناخۆشە عەرزێدانی مەڕ ئەو تۆزێک قەوەتی دەوێت.